من آياته الكريمات المنزلة لأجل التغيير والتحرير. ليك آيات قرآن كبتدبر جێبەجێکردن و ئیلتیزامەوە خوێندوێتەوە لە هەموو ئەو ئاەتانەی کە لە قورئاندا بۆ دووشت هاتوون. هەموو ئاەتەکانی قورئانی پڕبەرەکەت و بەخشش ئامانجیان دووشتە. التەغییر والتەحریر، گۆڕانکاری دروستکە. گۆڕانکاری دروستکە لە ژیانی تاکە کەسیتدا، لە ژیانی خێزانیتدا، لە ژیانی کۆمەڵگاکەتدا و لە ژیانی مرۆڤایەتیدا. واتە قورئان هاتووە ئەبێ قورئان خوێن بڕواتان هەبێ گۆڕانکاری بە ژیانی هەبێ لەگەڵ کەسێکە کە پێشتر قورئانی نەخوێندووە. یعنی تۆ سەیری خۆت کە کەی قورئان سوودی پێگەیاندووی ئەو کاسەی کە گۆڕانکاری تیا دروست کردووی. جەنابەت پێشەوەی بچێ مەدرسەیەکی فێربوونی قورئانەوە ئەخلاق و ڕەوشت بە جۆرێک بووە. ئەگەر دوای ئەوەی هەموو قورئانت لەبەر کرد، هەموو قورئانت ختم کرد، هەموو شت با بڵین لەبەر کرد، حیفزت کرد، هیچ گۆڕانکاریەکت بەسەرا نەهاتووە و بەخوا بەداخەوە، بەس کتێبێکت لەبەر کردووە دوول لە قورئانەکە. قورئان هاتووە یەکەم جار ژیانی خۆت بگۆڕێ. ئەمجا کە بووی بە خاوەن خێزان هەڵسوکەوتت لەگەڵ خێزان تا بگۆڕێ. بەخوا دەبێ ئەهلی قورئان هەڵسوکەوتیان لەگەڵ خێزانیانە زۆر فەرقی هەبێ. ئەبێ ئەهلی قورئان لەگەڵ کەسوکاریە لەگەڵ دایک و باوکی هەڵسوکەوتی جیاواز بێ لەگەڵ خەڵکیی کە قورئان ناخوێنێ و پابەندی قورئان نییە. ئەمجا پاشان گۆڕانکاری هەوڵ بدەیت لە کۆمەڵگاکەدا بکەیت. ئەمجا کۆمەڵگای خۆت تێپەڕێنی و هەوڵ بدەیت ئەمن و ڕۆشناییە بیگەینی بە هەموو جیان بە ئەندازەی ئەوەی کە لە تواناتدایە. چونکە قورئان بۆچی هات؟ بۆ گۆڕانکاری. دووەمیان وەتەحریر، بۆ ڕزگارکردن. بۆ ڕزگارکردن منە الظولومات، لەو هەموو تاریکستانی هەیە. ئای بەڕێزان ئەمڕۆ چ تاریکستانێکە ئەم جیهانە. هەیە کۆیلەیە، هەیە خۆفرۆشە، هەیە دای دەدۆشن، هەیە هەر بە دوو دەکەوێ، هەیە هەر چەپڵە لێ دەدا، هەیە عینەکی ڕەشیان لە چاو کردووە و شەویان ڕۆژیان لێ کردووە بە شەو و شەویان لێ کردووە بە ڕۆژ. دنیا یەک پارچە تاریکستانە، ئیلە نور، یەک ڕووناکی هەیە. قەسەمەن بیللا یەک ڕووناکی هەیە لەسەر زەویدا، ئەویش ئەو قورئانەیە. ئەم قورئانە دەفەرمێ دنیا یەک پارچە تاریکستانە، هەمووی دەیەوێت تۆ کە لەسرت دانی و پێ لەسەر سرت دانی و بەکارت بێنێ. یەک نور و ڕۆشنایی هەیە، ئەویش ئەو قورئانە پڕبەرەکەت و بەخشەیە. ومن الضلالات إلى الهدى، لە گومڕاییەکان بۆ لای یەک هیدایەت کە قورئانە. بەخوا ئەمڕۆ عالەم زۆری گومڕایە. ئەم بە بتپەرستی، ئەو بە قەبرپەرستی، ئەو بە کاربەدپەرستی، ئەو بە بەرنامەپەرستی، ئەو بە مەسئولپەرستی، ئەو بە حیزبپەرستی، ئەو بە ئاڵاپەرستی، ئەو بە ڕسمپەرستی، ئەم بەم ڕێگایە، ئەو بەو ڕێگایە، ئەو دەڵێت تۆ ڕاست ناکەی، ئەو دەڵێت تۆ ناڕاستی. هەمووی گومڕایە. إلى الهدى، هیدایەت بەس یەک شتە، ئەویش ئەڵڵا سوبحانەه وتەعالا لەو قورئانەدا دیاری کردووە.